خوایە عدوا و حەزەنەن نەبێ یاڕەبی خوایە منداڵێک نەبێ لاسار نەگبەت دوژمنی ناو ماڵ ئەخ دوژمنی دەرەکی خوا بمان پارێزێ خۆشتر ئەوەی کە منداڵەکانی خۆت لە ناو ماڵەکەی خۆتا دوژمنت بن لە هەموو دوژمنێک مەترسیدارتر ئەولادی خۆتە بیکوژی هەر ماڵوێرانی بتکوژە هەر ماڵوێرانی هیچی لەگەڵا ناکرێ زۆر خراپە زۆر مەترسیدارە خوایە منداڵەکانم نەبن بە دوژمنم نەتان بینی لەم شارانەی کوردستانی خۆماندا کاکە لە دەوروبەرە لە جیهاندا خۆ لە تۆڕی کۆمەڵاتی هەموو شتێک هەر فەوری و سەوری دەبیسترێ ئێستا نەتان بینی خەڵک باوک و دایکی خۆی کوشت باوکی خۆی کوشت دایکی خۆی کوشت بەڵێ زۆرمان بیرای برای خۆی کوشت خوایە منداڵەکەم نەبێ بە دوژمنم ئەمە بە چێ دەکرێ بەخوا وحەزەنەن یاڕەبی خوایە نەبێتە مایەی خەم و خەفەت بۆم یاڕەبی خوایە نەبێتە هۆکاری ئەوەی کەوا نوقسان بێ ناتەواو بێ هەموو ڕۆژێ بە تەماشاکردنی خەفەت بخۆم داوای هەرچیت لە خوا کرد بڵێ واجعله ربی رضیا یا اللە سبحانە وتعالی داوات لێ دەکەم ئەم شتەی کە من داوای دەکەم خۆت بیگێڕی بە شتێکی پەسند داوای منداڵ دەکەی بڵێ خوایە هەر بوونی منداڵەکە شەر نییە کە پێت بەخشی منداڵێکی پەسند بێ ناپەسند نەبێ ڕەحمەت بێ زەحمەت نەبێ داوای هاوسەرگیری دەکەی هەر مەڵێ وەڵڵا بەس ژنم بێنایە بەس شوم بکردایە ماڵ و حاڵێکم هەبوایە یاڕەبی خوایە ئەو هاوسەرە خۆت بۆم بگێڕی بە هاوسەرێکی پەسند چەند کەس شووی کرد و ئێستا خۆزگە دەخوازێ هەر شووی نەکردایە چەند کەس ژنی هێنا خۆزگە بە سنگڵیەکەی جارانی دەخوازێ خۆزگە هەر هاوسەرم نەبینیایە هەر نەمبویایە ژیانی بەرچاو دەکەوێ خوایە ئەو هاوسەرە تۆ بۆم بگێڕی بە هاوسەرێکی پەسەند کە لە سایەی یەکترا بحەسێینەوە کە ماڵ و حاڵێکی گەرم و گوڕمان هەبێ کە قسەی خۆش بە یەکەوە بکەین کە خۆشەویستی و ڕێز لە نێوانماندا بێ دەرسی عەقیدە زۆر گرنگە بەڕێزان هەمووی بگێڕەوە بۆ لای خوا واجعله ربی پەروەردگارم خۆت بیگێڕی بە پەسن ئەم هاوسەرە.